دوای شکاندنی بایکۆت لەلایەن مامۆستایانی گرمیانەوە دیارە پابەندبوونێکی ڕەها هەیە بە دەوامەوە جێی دەستخۆشیە سەرجەم مامۆستایان چ لە سەنتەری شار و ناحیەکان هەروەها لە سەرجەم دیهاتەکان تەنانەت دیهاتە دوورە دەستەکانیش سەرجەم مامۆستایان پابەندن بە دەوامەوە و سەرجەم قوتابیان و خوێندکارانی ئێستا لە پۆلەکانی خوێندنن و ئەوەی کە ماوە باز بکرێ وەکو پەیامێک لەلایەن پەروەردەوە ئاراستەی سەرجەم مامۆستایان و بەتایبەت بەڕێوەبەرەکان بکرێ بۆ بابەتی کە بابەتێک وروژێندرا تا چەند بتوانی هاوکاری مامۆستا و یارمەتیان بین لەم بارودۆخە تاکو قەیرانی موچە تێپەڕێنرێت ئێمە وتومانە مامۆستا تەنها لە کاتی وتنەوەی وانەکانی ئەو بەشەوانانی کە لە خشتەی بەشەوانیە بۆی دیاریکرێت دەتوانێت لە قوتابخانە ئامادەبوونی هەبێ نەک بە شێوازێکی تریش تەفسیر بکرێ بەڕێوەبەرەکان فشار بخرێتە سەریان خشتەی بەشەوانی تازە دابنن بە خواستی مامۆستا نەخێر بەو شێوازە پێشووی کە چۆن دانراوە واتە مامۆستایەك ئەگەرێک وانەی سێهەمی بوو دەتوانی وانەی سێهەم بێت ئەگە وانەی چوارەمی هەبوو ئەتوانی پێنجەم بڕۆتەوە